بەخێربێنەوە بۆ KPO Recaps. لە ڤیدیۆی ئەمجارەشدا یەکێکی تر لە سەرنجڕاکێشترین فیلمەکانتان بۆ کورت دەکەینەوە. بینەری بن و چێژی لێ وەربگرن. با دەست پێ بکەین. فیلمەکەمان لە ساڵی 2016 دەست پێ دەکات، کاتێک 47 تاوانبار کە لە کۆریای باشوورەوە هەڵاتبوون بۆ فلیپین گیران و بە فڕۆکە هێنرانەوە کۆریای باشوور. بەڵام کاتێک تاوانباران گەیشتنە فڕۆکەخانە ڕووداوێکی ترسناک ڕوویدا کاتێک پیاوێک کە ئەندامی خێزانی قوربانییەک بوو تەقینەوەیەکی خۆکوژی ئەنجامدا بۆ تۆڵەسەندنەوە لە تاوانباران. لەم ڕووداوەدا دەیان کەس گیانیان لەدەستدا، لە نێوانیاندا ئەو کەسەی کە تەقینەوەکەشی ئەنجامدابوو. پاشان دیمەنەکە دەگۆڕێت بۆ ساڵی 2022 کاتێک پۆلیس توانی 20 تاوانبار لە کۆریای باشوورەوە بگرێت کە بەرەو فلیپین هەڵاتبوون. حکومەت بەهۆی ئەوەی نەیویست ڕووداوەکەی ساڵی 2016 دووبارە ببێتەوە، بڕیاریدا تاوانباران بە بەکارهێنانی کەشتییەکی بارهەڵگر کە لە مانێلا بەرەو بوسان بگەڕێنێتەوە. بەڵام ئەوەی کە لەگەڵ ساڵی 2016 جیاوازە، ئەو تاوانبارانەی ئەمجارەیان دەگەڕێنەوە بۆ کۆریای باشوور مەترسیدارترینن. حکومەت فەرمان دەکات کە تا دەتواندرێت وریا بن و پۆلیسی تایبەت کە ڕاهێنراوی بەرزیان هەیە و ئەزموونی مامەڵەکردن لەگەڵ ئەم تاوانبارە مەترسیدارانەدا هەبێت، یاوەری گواستنەوەکە بکەن. یەکێک لە مەترسیدارترین تاوانبارەکە ناوی پارک چۆنگ دوو-یە، کە سەلمێنراوە دەستدرێژی سێکسی کردووەتە سەر 30 ژن و بە شێوەیەکی دڕندانە کوشتوونی، پێناچێت جۆنگ دوو پەشیمان بێت لەو کارانەی کە کردوویەتی. پارک سووکایەتی بە سەرۆکی تیمە تایبەتەکە دەکات کە ناوی لی سیۆک بووە و تفی لێدەکات و بە خۆبەزلزانیەوە مامەڵەی لەگەڵ دەکات. سیۆک و تووڕە دەبێت لە سووکایەتیکردنەکە و پاشان لێی دەدات بۆ ئەوەی لەبەردەم تاوانبارانی دیکەدا زەلیلی بکات و ئاگاداریان بکاتەوە کە ئەو کارەی پارک کردی ئەوان نەیکەن. هاوکات پۆلیسی سیئۆل تیمێکی کۆماندۆ بە سەرۆکایەتی کەسێک بە ناوی دای وۆنگ دەنێرێت کە سەرپەرشتی و ڕێنمایی دەدات بە سیۆک و تیمەکەی. تاوانباران سەردەخرێنە سەر کەشتییەکە و لە ژوورەکانی دەستبەسەرکردندا دادەندرێن. هەروەها دوو زیندانی لە یەک ژووردان و هەر ژوورێک لەلایەن پۆلیسەوە پاسەوانی دەکرێت. دوای ماوەیەکی کەم سیۆک و هەندێک یاسا باس دەکات کە زیندانییەکان دەبێت لە کاتی گەشتەکەدا گوێڕایەڵی بن، بەڵام زۆربەیان ناڕەزایەتی دەردەبڕن و تەنانەت هەوڵی تووڕەکردنی تیمەکە دەدەن. بەڵام پێناچێت تاوانبارێک بە ناوی لی دیۆل ئو یاساکان بەلایەوە گرینگ بێت، چونکە بە شێوەیەکی ئارام دەردەکەوێت و یەک وشەش ناڵێت، ئەمەش وا دەکات وەک کەسێکی نهێنی دەربکەوێت. سیۆک و تیمەکەی پاسەوانی چەندین تاوانباری ژن دەکەن، یەکێک لەوانە ژنێکە بە ناوی چۆی میونگ جو کە بە تۆمەتی کوشتنی هاوسەرەکەی و دایک و باوکی تۆمەتبار کراوە. بۆیە میونگ جو تاوانبارە ژنەکان لەلایەن ژنە پۆلیسێک بە ناوی لی دایۆن و لەلایەکی دیکەوە پزیشکێکی پیاو بە ناوی کیۆنگ هۆ بە یارمەتی ڕووداوێک کە پێویستی بە هاوکاری پزیشکی هەیە بۆ ئەو ئەرکە دەستنیشان کراون. لە ئەنجامدانی کارەکەیدا پەرستارێکی ژن بە ناوی ئیۆنجی هاوکاری دەکات کە پێدەچێت ناڕەحەت بێت لە کەشتی بارهەڵگرەکەدا. زۆری نەخایاند لە کاتی بەرزکردنەوەدا شتەکانیان بەرز بکەنەوە، بەڵام ئیۆنجی بە تەواوی ئاگاداری ئەوە نییە کە کیۆنگ هۆ شتێکی لێ دەشارێتەوە. وا دیارە هەندێک ئامێری پزیشکی و دەرمانی هێناوە کە نائاسایین. سیۆک و تیمەکەی لەلایەن چەق چێشتلێنەرێکەوە پاڵپشتی دەکرێت کە خواردن بۆ زیندانییەکان تەواوی تیمی کەشتیە بارهەڵگرەکە ئامادە دەکەن. لە کاتێکدا ستافی چێشتخانەکە خواردن پێشکەش بە زیندانییەکان و پۆلیسەکان دەکەن، کیۆنگ هۆ بە دزییەوە دەچێتە ژووری بزوێنەری کەشتییەکە و هەندێک ئامێری پزیشکی و دەرمانی پێیە. دەردەکەوێت کە ئەرکی ئەو دەرزی لێدانی ماددە هۆشبەرە بە ناو مەترسیدارترین تاوانباری ناو کەشتییەکە کە نازناوی ئەلفایە. بۆیە لە کاتی گەشتەکەیدا بۆ بوسان لە خەودا بمێنێتەوە. بەڵام سیۆک و تیمەکەی بە شوێنی ئەلفا کە لە کەشتی بارهەڵگرەکەدا نازانن، چونکە ئەو دیلێکی تایبەتە و بە نهێنی لەلایەن دایوۆنگەوە لەسەر کەشتییەکە دانراوە. لە هەمان کاتدا لە ئۆفیسەکەیدا دایوۆنگ دەبینین کە چەند بەڵگەنامەیەکی نهێنی سەبارەت بە ئەلفا دەپشکنێت کە دەردەکەوێت زیندانییەکی سەربازییە. پێدەچێت ئامانجێکی دیاریکراوی هەبێت و بەنیازە بە نهێنی لە سیۆک و تیمەکەی بهێڵێتەوە. لە نیوەی شەودا جۆنگدو بە نهێنی وایەرێکی پێشتر چێنراو لە ژێر زمانیدا دەردەهێنێت. بە بەکارهێنانی وایەرەکە قفڵی دەستبەندەکانی لەسەر دەستەکانی دەکاتەوە. دوای ئەوەی بە سەرکەوتوویی خۆی ئازاد دەکات، وایەرەکە دەدات بە زیندانییەک کە لە ژوورەکەیدا لەگەڵیدایە بۆ ئەوەی پیاوەکە خۆی ئازاد بکات. لە هەمان کاتدا چێشتلێنەرانی کەشتی بارهەڵگرەکە دەبینین کە وا دیارە خۆیان بۆ شتێک ئامادە دەکەن و وا دەردەکەوێت کە پیاوەکانی جۆنگدو بن. هەروەک جۆنگدوش تاوانبارن و بێبەزەیین. دوای کوشتنی چێشتلێنەرە ڕاستەقینەکە، بە دزییەوە دەچنە سەر کەشتی بارهەڵگرەکە بۆ ئەوەی پلانەکەیان جێبەجێ بکەن. جۆنگدو و پیاوەکانی لە نیوەی شەودا دەستیان بە چالاکییەکەیان کرد. ئەوان لەلایەن دوو پۆلیسەوە گیران، بەڵام درێغیان نەکرد لە کوشتنی پۆلیسەکان و تەرمەکانیان خستنە ناو سەلاجەی ڕۆشتن. دوای ئەوە بەرەو کۆنترۆڵی کەشتییەکە ڕۆشتن و لێخوڕانی کەشتییەکەیان کوشت. هەروەها هەموو تۆڕەکانی پەیوەندیکردنیان بڕی بۆ ئەوەی پۆلیس نەتوانێت پەیوەندی بە دایوۆنگ و تیمەکەیەوە بکات لە ناوەندی فەرماندەیی بۆ وەرگرتنی یارمەتی. دوای ئەوەی پۆلیسێک دەچێتە ژوورەکەیەوە، جۆنگدو هێرش دەکاتە سەری و بە شێوەیەکی دڕندانە لێی دەدات، لە هەمان کاتدا دواجار پیاوەکانی دەگەن و دەستبەجێ پۆلیس لەو شوێنەدا کۆمەڵکوژ دەکەن. لە کاتێکدا جۆنگدو پۆلیسەکە ئەشکەنجە دەدات، پاشان بە چەقۆ دەیکوژێت. دوای ماوەیەکی کەم سیۆکو ڕاپۆرتێکی سەبارەت بە هێرشەکە پێدەگات. پەلە دەکات بۆ کۆکردنەوەی پیاوەکانی، لە نێوانیاندا دایۆن، بۆ ئەوەی بەرەنگاری تاوانباران ببنەوە. کاتێک دەچنە ژووری کۆنترۆڵی کەشتیەکە سەریان دەسوڕمێت لە هێرشی ژێردەستەکانی جۆنگدو کە تیمی کەشتیەکە دەکوژن. هەروەها لە تەقەکردنێکی تونددا بوون تا لە کۆتاییدا سۆک و دایۆن توانیان شکست بە ژێردەستەکانی جۆنگدو بهێنن. دایۆن ئەندامێکی تیمی فڕۆکەوانی کە لە ژیاندا ماوە دەدۆزێتەوە و پرسیار لەبارەی ئامێرەکانی پەیوەندیکردن دەکات کە دەتوانن لە حاڵەتی لەناکاودا بەکاریان بهێنن. پاشان تیمی کەشتیەکە پێیان دەڵێن دەتوانن لە ژووری بزوێنەرە مۆبایلی مانگی دەستکردەکە بەکاربهێنن. جۆنگ دوو لەلایەن دۆئیلەوە ئاگادار دەکرێتەوە کە تووشی کێشە دەبنەوە لەسەر ئەوەی کە کۆنترۆڵی کەشتیەکەیان کردووە، بەڵام بە تەواوەتی هۆشدارییەکانی دۆئیل پشتگوێ دەخات و پلانەکەی بۆ کوشتنی پۆلیسەکان و کۆنترۆڵکردنی کەشتیەکە بەردەوامە. لەلایەکی ترەوە کیۆنگ هۆ گوێبیستی تەقەکان دەبێت، بڕیار دەدات خۆی لە نەخۆشخانەکەدا لەگەڵ یونجی قفڵ بکات، چونکە نایانەوێت تووشی ئاژاوەی ناو کەشتیەکە ببن. لە کاتێکدا جۆنگدو بەرەو ژووری مەکینە دەڕوات، تاوانبارێک بە ناوی کونبای بینراوە کە کاری خۆی دەکات کە تەرمی پۆلیسەکان دەگوازێتەوە بۆ ناو سەلاجەی ڕۆیشتن، بەڵام بەبێ ئەوەی بزانن بۆڕی ئاوەڕۆی ژوورەکە دزەیەکی هەبووە، بۆیە خوێنی قوربانییەکان بەو بۆڕیە کە بەر ژووری مەکینە دەڕوات و بە هەڵە دڵۆپ دڵۆپ بەسەر دەموچاوی ئەلفادا دەڕژێت. بە شێوەیەکی چاوەڕوان نەکراو ئەلفا کە دەبێ ئێستا لە ژێر کاریگەری مادە هۆشبەرەکاندا بێت، لەناکاو لە خەو هەڵدەسێت و هەوڵ دەدات خۆی لە زیندانیەکەی ڕزگار بکات. لە هەمان کاتدا سیۆکو و تیمەکەی دەگەنە ژووری ڕاگرتنی تاوانباران و تووشی شۆک دەبن کاتێک هاوبەشەکانیان دەدۆزنەوە کە سەربڕدراون. ئەو تاوانبارانە کە هەڵهاتوون بە زانینی ئەوەی کە جۆنگلو و ژێردەستەکانی بەنیازن مۆبایلی مانگە دەستکردەکەی ژووری مەکینە لەناو ببەن، پەلە دەکەن بۆ ئەوێ. لەم نێوەندەدا جۆنگدو لە کۆتاییدا دەگاتە ژووری بزوێنەر و مۆبایلی مانگی دەستکردەکە لەناو دەبات و ئەندامانی تیمەکە دەکوژرێن. کاتێک خەریک بوو تاکە ئەندامی تیمی فڕۆکەوانی کە لە ژیاندا مابوو بکوژێت، دواجار سیۆک و تیمەکەی دەگەنە ئەوێ و شەڕێکی توند ڕوودەدات. هەر زوو دوای ئەوە ئەلفا کە توانیبووی خۆی لە زیندانیەکەی ڕزگار بکات، لەناکاو لەبەردەمیان دەردەکەوێت و بە شێوەیەکی دڕندانە یەکێک لە تاوانبارەکانی کوشت. هەرچەندە بینینەکەی بەهۆی پارچە تەلێکەوە کە لە پێستی دەموچاویدا دوورابوو گیرابوو، بەڵام ئەلفا دەیتوانی بزانێت بەرامبەرەکەی لە کوێیە، چونکە بینینەکەی دەتوانێت گەرمی جەستەی کەسانی دیکە دەستنیشان بکات. هەستێکی بۆنکردنی توندی هەبوو، هەروەها زۆر توند و تیژە و خێرایی زیاتری هەیە لە مرۆڤە ئاساییەکان. بۆیە بە ئاسانی دەتوانێت بە تەنها بە یەک هێرش نەیارەکانی بکوژێت. جۆنگدو بە بینینی ئەلفا کە بە شێوەیەکی دڕندانە هەر کەسێک لە بەردەمیدا دەکوژێت، لەو شوێنە ڕادەکات و بەبێ جیاوازی تەقە لە خەڵک دەکات. بەڵام ئەلفا ڕێگەی نەدا بەو شێوەیە بڕوات. ئەلفا بە خێرایی دەستی پێدەگات و بە ئاسانی پیاوەکانی دەکوژێت پێش ئەوەی دواجار لەگەڵیدا بچێتە شەڕێکی توندەوە کە پێدەچێت ئەلفا زاڵ بێت. هەرچەندە جۆنگدو تاوانبارێکی مەترسیدارە و دەیان کەسی کوشتووە، بەڵام ناتوانێت شەڕی ئەلفا بکات کە بە شێوەیەکی دڕندانە لێی دەدات و بە شێوەیەکی زۆر قێزەون دەیکوژێت. لەم نێوەندەدا دۆئیل و سیۆک و دایۆن زیندانییەک بە ناوی سوچور کە لە کۆمەڵکوژییەکەی ئەلفا ڕزگاریان بووە هەوڵ دەدەن لەو شوێنە ڕاڵبێن. هەر زوو دوای ئەوە دۆئیل بۆ ماوەیەکی کورت لەگەڵ ئەلفادا شەڕ دەکات بۆ ئەوەی سەرقاڵی بکات. سیۆک و ئەوانی دیکە هەوڵی هەڵاتن دەدەن. لە کۆتاییدا توانیان لە ژووری بزوێنەرەکە هەڵبێن دوای ئەوەی بە دەرگای پۆڵا ئۆتۆماتیکەدا تێپەڕین کە تەنها پێش ئەوەی ئەلفا بگاتە دەستیان داخرا. لە ناوەندی فەرماندەییدا دایۆنگ وێنەی مانگی دەستکرد بەکاردەهێنێت بۆ ئەوەی بزانێت بەڕاستی چی ڕوویداوە لە کەشتییە بارهەڵگرەکەدا. دوای ئەوەی پەیوەندییان لەگەڵ سیۆک و تیمەکەی لەدەستداوە، دای وۆنگ بە بینینی ئەو کۆمەڵکوژیی کە لەناو کەشتییەکەدایە تووشی شۆک دەبێت و ئەو تاوانبارانە دەدۆزێتەوە کە لە ژوورەکان هەڵهاتوون. لە هەمان کاتدا پەیوەندییەکی بۆ هات لەلایەن پیاوێکەوە کە نازناوی بەڕێوبەری جێبەجێکاری لێنراوە. پێدەچێت بەڕێوبەری جێبەجێکارەکە ئەو کۆمەڵکوژییە لە کەشتییەکەدا زانیبێت و فەرمان بە دایونگ دەکات کە ئەو کۆمەڵکوژییە پاک بکاتەوە. ئەو پیاوە نهێنیەی کە نازناوی بەڕێوبەری جێبەجێکاری لێنراوە، وا دیارە ژمارەیەک لەسەر سنگی هەیە کە هاوشێوەی ژمارەی سەر جەستەی ئەلفایە. پێدەچێت هەمان پاشخانی ئەلفای هەبێت و ئامانجێکی تایبەتی هەیە لەو کاتەی فەرمانی بە دایوۆنگ کردووە ئەلفا بهێنێتە لای. بە گۆڕینی بە گۆڕینی کەشتیە بارهەڵگرەکە، ئەو دوو تیمەی کە لە کۆمەڵکوژیەکە ڕزگاریان بووە هەوڵ دەدەن بە بەکارهێنانی بەلەمێکی ڕزگارکەر هەڵبێن، بەڵام ئەلفا بە خێرایی دەگاتە دەستیان و بە شێوەیەکی دڕندانە هەردووکیان دەکوژێت. یونجی کە لە نەخۆشخانەیە، بە هەڵە لە پەنجەرەی کابینەکەوە بکوژەکە دەبینێت. بەداخەوە ئەلفا یەکسەر دەزانێت لە کوێیە و پەنجەرەکە دەشکێنێت و تەنها بە دەستێکی دەیکوژێت. لەگەڵ بینینی ئەوە، کیۆنکۆ بە پەلە لە کابینەکە دێتە دەرەوە و ڕادەکات تا دواجار چاوی بە سیۆک و ئەوانی دیکە دەکەوێت. لە کۆتاییدا کیۆنکۆ بە هاندانی سیۆکو ئاشکرای دەکات کە پارەی پێدراوە بۆ ئەوەی دەرزی لە ئەلفا بدات بۆ ئەوەی لە کاتی گەشتەکەدا بخەوێت. بەڵام کیۆنکۆ نازانێت چی بووە هۆی ئەوەی لەناکاو لە خەو هەستابێت و ئەو کۆمەڵکوژیە ئەنجام دابێت. پاشان سیۆکو فەرمان بە دایۆن و ئەوانی دیکە دەکات بچنە شوێنێکی سەلامەت لە کاتێکدا بەدوای کەسانێکدا دەگەڕێت کە ڕەنگە لە کۆمەڵکوژیەکە ڕزگاریان بووبێت. لە ژوورێکی دیکەدا کومبای و میۆنگجو دواجار لەگەڵ تاوانبارانی دیکە کۆدەبنەوە دوای ئەوەی زاڵ دەبن بەسەر پۆلیسەکانی شوێنەکەدا. هەر زوو دوای ئەوە ئەلفا لەناکاو دەرکەوت و بەبێ جیاوازی هێرشی کردە سەریان. خۆشبەختانە لە هێرشەکە ڕزگاریان بوو، بە گرتنی بەرزکەرەوە هەوڵی هەڵاتنیان دا، بەڵام ئەلفا بە ئاسانی دەتوانێت بەدوایاندا بگەڕێت بە سەرکەوتن بەسەر سەقفی بەرزکەرەوەکە و تەقەکردن لێیان. سیۆکو کە دەزانێت ئەلفا لەوێیە، پەلە دەکات بۆ ڕزگارکردنی میونگجو لە بەرزکەرەوەکە دەیباتە دەرەوە. کونبای ژیان لەدەست دەدات کاتێک بەرزکەرەوەکە دەکەوێتە خوارەوە. سیۆکو بیر دەکاتەوە کە ڕەنگە ئەلفا وەک کونبای مردبێت، بەڵام ئەلفا زیندووە، توانای وەستانی هەیە و بەپەلە بەرەو دیوارەکە دەڕوات تا بگاتە ئەو شوێنەی کە لێیەتی. لەگەڵ بینینی ئەوە، سیۆکو پەلە دەکات بۆ ئەوەی میونگجو ببات لەناو سەلاجەی ڕۆشتنەکەدا دەیشارێتەوە، دواتر شەڕ لەگەڵ ئەلفا دەکات. سەرەڕای ئەوەی دەزانێت ناتوانێت تاوانبارە مەترسیدارەکە بباتەوە، خۆشبەختانە سیۆکو توانی قۆڵی ڕاستی ئەلفا بریندار بکات، بەڵام لە کۆتاییدا ئەلفا بە شێوەیەکی دڕندانە دەیکوژێت. لەم نێوەندەدا میۆنگجو کە دەبینێت سیۆکو شکستی هێناوە، بڕیار دەدا بە تێکەڵاوبوون لە نێوان تەرمی ناو سەلاجەکەدا وا خۆی نیشان بدات کە مردووە. خۆشبەختانە ئەلفا کە دەچێتە ناو سەلاجەکە هەست بەوە ناکات کە میۆنگجو هێشتا لە ژیاندایە و بە تەنیا جێی دەهێڵێت. لە هەمان کاتدا دۆئیل و ئەوانی دیکە دواجار دەگەنە ئەو ژوورەی کە ئەلفا لێی داخراوە و بەڵگەنامەی تایبەت دەدۆزنەوە کە دەردەکەوێت ئەلفا سەربازێکە و مێژووەکەی دەگەڕێتەوە بۆ ساڵی 1943. لە بەڵگەنامەکەدا هاتووە کە ئەلفا سەربازێکە کە نێردراوە بۆ فلیپین، بەڵام لەگەڵ گەیشتنیان بۆ فلیپین ئەو و هەڤاڵەکانی لەلایەن سەربازە ژاپۆنییەکانەوە دەگیرێن و دواتر وەک بابەتێکی تاقیکاری لە پڕۆژەیەکدا بەکارهێنران بۆ دروستکردنی مرۆڤی سەروو مرۆڤی ئاسایی کە دواتر وەک چەکی کوشندە لە شەڕدا بەکاردەهێنرێن. دوای ئەوە کیۆنکو هەوڵدەدات زانیاری لەسەر تاقیکردنەوەکە بدۆزێتەوە، بۆی دەردەکەوێت کە ئەلفا هێز و خێرایی زیاتری هەیە لە مرۆڤی ئاسایی و زۆر هەستیارە بە دەنگ و بۆنی خوێن. جگە لەوەش جەستەی ئەلفا هەست بە پیربوونی خانەکان ناکات، بۆیە دەتوانرێت لێکبدرێتەوە کە ئەو نەمرە. لە فلاشباکێکدا بۆ ڕابردوو دەردەکەوێت کە چەند بەرپرسێکی باڵای سەربازی ژاپۆن ئاهەنگی سەرکەوتن دەگەڕن دوای ئەوەی ئەو تاقیکردنەوەی سەروو مرۆییانەی کە پەرەیان پێداوە دواجار هاتە دی. بەڵام لە هەمان کاتدا ئەلفا لەناکاو لە خەو هەڵسا و هەموو ئەوانەی لەو شوێنەدا بوون سەربڕی. لە ئێستادا دایوۆنگ دەبینرێت کە لەگەڵ هێزە تایبەتەکان کە ئەندامی ڕێکخراوێکی نهێنین بەرەو کەشتی بارهەڵگرەکە دەڕوات. پاشان دەرزی سیرۆمێک لە خۆیان دەدەن بۆ زیادکردنی هێز و خێراییان بۆ ڕووبەڕووبوونەوەی ئەلفا. کاتێک دەگەن بە کەشتی بارهەڵگرەکە، دایوۆنگ چاوی بە میۆنگجو دەکەوێت و ئەویش داوای یارمەتی لێدەکات. بە شێوەیەکی چاوەڕوان نەکراو کچەکە دەکوژێت، چونکە تەنها بۆ گرتنی ئەلفا هاتۆتە شوێنەکە. بەداخەوە دایوۆنگ درێغی ناکات لە کوشتنی دایۆن و ئەوانی تر، بەڵام دۆئیل وەک تاکە ڕزگاربوو بەجێدەهێڵێت، چونکە ئەمیش هەمان نیشانەی ئەلفای پێوەیە. دەردەکەوێت دۆئیل بە ئەنقەست خۆی بە گرتن داوە، بۆ ئەوەی بتوانێت بگەڕێتەوە بۆ کۆریای باشوور بۆ ڕاوکردنی دایوۆنگ و ئەو ڕێکخراوە نهێنیەی کە کردوویەتی بە بابەتی تاقیکاری خۆیان. لە ڕابردوودا دۆئیل و کوڕەکانی کەسێکی تر لەلایەن کەسانی ڕێکخراوی نهێنی دایوۆنگەوە ڕفێندرابوون بۆ ئەوەی وەک بابەتێکی تاقیکاری بۆ پڕۆژە بەکاربهێنرێن، بەڵام تاقیکردنەوەکە شکست دەهێنێت چونکە هەموویان دەمرن، ئەوەی جێگەی سەرسوڕمانە لەناکاو دۆئیل زیندوو بووەوە، ئەمەش ئاماژەیە بۆ ئەوەی کە تاقیکردنەوەکە سەرکەوتوو بووە، بەڵام دۆئیل خۆی لە دایوۆنگ و ڕێکخراوە نهێنیەکەی دەدزێتەوە و ژیانێکی نوێ دەست پێدەکات. دوای ماوەیەک دواجار هاوسەرگیری لەگەڵ ئەو ژنە دەکات کە خۆشی دەوێت و منداڵێکی کوڕی دەبێت، بەڵام دایوۆنگ و خەڵکی ئەو ڕێکخراوە نهێنیە بۆیان دەردەکەوێت کە دۆئیل ڕزگاری بووە و دەیگرن. دواجار دەیدۆزنەوە و خێزانەکەی دەکوژن، دۆئیل بڕیار دەدات تۆڵەی مردنی خێزانەکەی بکاتەوە. دواتر خۆی وەک یەکێک لە تاوانبارە مەترسیدارەکان نیشان دەدات بۆ ئەوەی بتوانێت بگەڕێتەوە کۆریای باشوور. لە کاتی ناکۆکی دۆئیل و دایوۆنگدا لەناکاو ئەلفا دەردەکەوێت و هێرش دەکاتە سەریان. شەڕێکی توند لە نێوان دایوۆنگ و هێزە تایبەتەکان دژی ئەلفا دروست دەبێت کە بە ئاسانی ئەلفا دەتوانێت هێزە تایبەتەکان بکوژێت. بەڵام پێدەچوو ئەلفا لە کاتی شەڕکردن لەگەڵ دایوۆنگدا تووشی کێشە بووبێت چونکە دەرزییەکی سیرۆمی لێداوە کە دەتوانێت چەندین جار هێزی زیاد بکات بۆیە دەتوانێت لە ئەلفا بباتەوە. لە کۆتاییدا توانی شکست بە ئەلفا بهێنێت و بەردەوام دەبێت لە شەڕەکەی بەرامبەر دۆئیل، هەرچەندە دایوۆنگ زۆر توندترە لە ئەو، بەڵام دۆئیل وازی لێ ناهێنێت و شەڕی دەستە و یەخەی لەگەڵدا دەکات تا هەردووکیان خۆیان فڕێدەنە ئاوەکەوە. لەم نێوەندەدا ڕاستییەک ئاشکرا بوو، دەردەکەوێت کە بەڕێوبەری جێبەجێکار یەکێکە لەو سەربازانەی کە لە ساڵی 1943 لەلایەن ژاپۆنییەکانەوە وەک بابەتی تاقیکاری بەکارهێنرا، بەڵام بەڕێوبەری جێبەجێکار زۆر لە ئەلفا توندتر دەردەکەوێت و توانی ڕێکخراوێکی نهێنی دابمەزرێنێت بۆ بەردەوامبوون لە تاقیکردنەوە سەروو مرۆییەکان. یەکێک لە بابەتەکانی ئەو تاقیکردنەوانە دۆئیل بوو، لە کاتێکدا لە بارەگاکەیدایە، بەڕێوبەری جێبەجێکار کوڕێک دەناسێت کە یەکێکە لە بابەتەکانی تاقیکارییەکانی. ئەوەی جێگەی سەرسوڕمانە، دەردەکەوێت کوڕەکە کوڕی دۆئیلە، کە هێشتا لە ژیاندایە و لە بنکەکەدا بە دیل گیراوە. دوای ئەوەی دایۆنگ تێدەگات کە کوڕەکە جینی سەروو مرۆییە، ئەمەش وای لێدەکات تاکە لەدایکبووی سەروو مرۆڤ بێت کە پێویستی بە سیرۆم نییە بۆ زیادکردنی هێزەکەی. فیلمەکە بەو شێوەیە کۆتایی دێت کە دۆئیل دوای ئەوەی خۆی فڕێدایە ناو دەریاوە ڕزگاری دەبێت، مەلە دەکات بۆ وشکانی و بڕیارە بەردەوام بێت لە تۆڵەسەندنەوەکەی و لەناوبردنی ئەو خەڵکەی لەناو ئەو ڕێکخراوە نهێنییەی کە خێزانەکەی کوشتووە. لێرەدا هاتینە بوختکردنەوەی فیلمەکەمان، تا فیلمی داهاتوو بە خواتان دەسپێرین و خواتان لەگەڵ.